معلوماتي نتوي كامبيني اي كوميرس اي كوميرس درفتي بزنس زوري تيايا بتايبتي بو غنجان كا اشنان لقل تكنولوجيا لقل موبايل لقل انترنتا او كاتي بسري ابن زور اسايا هند تكنيكي اي كوميرس بكاربين تعريف يدركن لبرو يمن لم هلمتي نتوي هولا دين زور تريم كاس اشناب كين لقل او تكنيكانا بیروکی جیوازی ای کومرسی پی بدریر به هیوای اوی زورترین خلق سود لو تکنیکو لو بیروکانه ببینید اما هموی اوی تا خزمتی که گوری کومانگا به هیوای بجداری اکتیوانه هموانوا برزان خوش ایوستان بیروکی شانزه همین لبیروککانی پروژه بزنسی ای کومرس واسی دروس کردنی ستور یک تایبت بخود تو یعنی او کوی دوکانک ده انهی جاتی اوی کری دوکان و شاگرد و او بابتان بدی سایت یک دروسه که و تا ستور یک دروسه که ریک که ویت لگل مارکت اکان دا بفروشنی یک کالا یا چنه ها کالا بلام گرنگوی به حسابی جمله لگل یعنی ریک که وی طبعا امو مارکت اکانیش بیان خوش مهم او فروشی زیاد که طبعا او قازان جکا شتی که ای کری به 10,000 ای فروشی به 14,000 به 12,000 او وقت تو رژه کت بو یو رژه کیش بو او طبعا باشتر لو کالانه بگری که همش ربحی یان مارجن پروفیتی زیاتر بی یعنی تا گرانتر بی باشتر یعنی تا فرقی با بازار و جمله فروشکی زیاتر بی او ایمن اگه دربم لمیوی شو بگره جمله فروشی و لگل اویا به کیلو افروشی تقریبا 150 فرقیه یعنی اگه شتک لبازار را به 16,000 بی اصلا که به 8,000 دسته که واتا تو مجالی که قازانج باش لیوه هیه تو لستورکه تاسترتا فلتر یک دانه یعنی چی او سرج یک دانه الی فلانه کالام ای او وقت او انجامی سرج رکه فلتر یک که دای انا چند دانه هیه هی چند شریکه هی چند مارکه با نمونه یعنی نظر مثل نمونه کی چی بلین پاتریس هره با نمونه اما مواصفاتی او یعنی بلی که که تلفیزون یعنی بلی والا که که حتی میویش سیوه پرتقال نظر با هموش دیگه گنجه او که حتی به پی مارکه و به پی نرخو به پی دورونزگی و پی او فاکترانی تو خود تیو ای خیت بردستی کریارکه کامنی انحالا بجیری هنگاه ای دوی اوی که اچه تسر کارتکی و اردر یکا تو باوشی اوی طبعا تو لگل مارکت کن اتوانی دیستانه و به همو او شوازانی پیشو باس من کرده که یعنی و تا رجه اکتبیل و فروشتنه یعنی و تانی تو اصلا حسابی کرینی باقی و که عرض من که جمله فروشه که 8,000 بازار و 15,000 تو به 10,000 دسته که یا 5,000 خزانجه که یعنی اگر بشه که خزانجه که ایش با مرکت که یعنی به هر شیوه یکی تر اکه استفاده ایلی بکره اگر اما یعنی درست کردنه که دی سهره و پیوستی به ستوره لبره و بحث ای کامرس همو یعنی زور به چلکه کن الان ستوریک درست که ستوریکه است خلق تا است لبر او اشاره زاییو عقلیتی تنها لگل پیجی فیسبوک و اینستاگرام ابو زیاتر لسر او شنانه یعنی چوت سر وایبر براستی او انا تا حدک استفاده لی اکری او بلام لستور و لسایتا زور زور لو زیاتر چکم تو اچیت قناقی که زور پروفیشنال و اوفر و او بابتانه زور اتوانی دروس کی لهموشی گرنگتر اما همیشه الین چنیه خلق لگروپکان و لپیجکان ای کومرسا لم هلمتو کمپینه زیاتر بشتر بی تو زیاتر خزان زکی چکو ما یکسر تو ابیت مارکتین بود اوانا خلق اتناسی اوانا خلق لگروپکی خو مانا باسی اکین زیاتر خلق تو اناسی بو بزنس اکی تو باشا بو یعنی مارکتین اکی زور بقوت ابی حتا بقوته کشی اتا خلق زیاتر تیایی بی اوانا زیاتر بقوته بیروکی جمعه حفظه با بزنسی ای کومرس نایی بینیم خزمت گزاری یادکن یه مخوامان لبرو ای کومالگه ایچی
کۆمەڵگەیەکی کۆمەڵایەتی یعنی پەیوەندی کۆمەڵایەتی لە بینمان زۆر بەقوەتە لەبەرەوە یادمان زۆر هەیە وەکو مارە بڕین و شای و خەنەبەنان و ئاهەنگی لەدایک بوون و گوێزەبانە و ئاهەنگی دەرچوون و نازام مناقەشەی دکتۆرە و تەعزیە و ئەوانە هەمووی ئەکرێ دیسانە وەڵین و سایت و ستۆرێک بۆ خۆت دروست کەی ئەکرێ بۆ ئەم مناسبانەی یەک دانەی یان دوو دانەی بیکەیتە پسپۆڕی خۆت خزمەتێکی زۆر بە کۆمەڵگا کرێت چکە مە هەر هەمووی سەرێشەیەکی زۆری هەیە مەسرفێکی زۆری هەیە اونجا کوردەواری هەڵێ پیا و دوجا لە دوو حاڵەتە بیر ناکاتەوە لە مەسرف و لەوەی چەندێ پارە سەرفەکە یەکێکیان کە باوکیشی مردووە دووەمیان کە ژن ئەخوازێ جای تر لەبەرەوە کەسێک ئەگەر پرۆفیشنەڵ ئەو کەرەسە و ئەداتانەی هەبێ بۆ هەموو مناسبە ئیسفادەی لێ ئەکرێ و خۆشی ئیسفادەیەکی باشە کات و هاوکاریەکیش ئەبێ بۆ ئەو خەڵکە دیسانە وەڵین سایت و ستۆرەکە بێتە باشترین ڕکلام سەیرەکەی ئۆفەرەکانی تیادا ئەنەی نمونەی چالاکیەکان بە ڤیدیۆ بە وێنەدا ئەدرێ ئەو وەختە مارکێتینێکی باش تیاکریان تێستەمۆنی کە پێ شایەتی کە ماڵێک ئەو چالاکی تۆیانە بەکارهێنا باسێکت بۆ ئەکەن دوو کەلیمەت بۆ ئەنووسن دوو ڕەسمدا ئەنەن ئەوە هەمووی طبعا ام ایشانه جاری لای خومن اونا زور دست پی نکرده بلام سریع تشنع اکات درگاهی که استفاده باشه که حزیده کرد لم بیروکانه هر یکی اضلی بو اتوانه جبه جیب کن بیروکی هجده لبیروکه کانی ای کامرس ایش کردانی باخو شوقه و خانو و دوکانو یعنی ایشی نسنگه کل جیک اتوانه بی که باوی که ستوری دروس کاتو مارکتینی و رکلام بو خویب کن بە تایبەتی ئەگەر بتوانانی هەماهەنگی بکە لەگەڵ نووسنگەیەکە چەند نووسنگەیەەکە ئەو وەختە سایت و ستۆرەکە دوایە و دروستەکە ئۆفەر و مارکێتینی باشدائە ئەمجا خەڵکیش کرد ئەی بینن حەزەکەن ئەو شوقەیە ئەو باخە بەکرێ بگرن ئەتوانێ پەیوەندی پێوەکەن ئەو لە ڕێگەی ئەو نووسنگەیەوەکە هەماهەنگی لەگەڵاکە دەیان خۆی ئەڕوا ئەو شوێنەی پیشانە داوچێکی لەگەڵاکە و ئەگەر بە دڵی بووی ترگە زۆرە گرێبەستێکی سەری ئەتوانن لە بینە هەبێ تەمیناتی شتێکدادا بۆ ئەوی بۆ ماوەی چوار ڕۆژ بەکارێنێ بۆ ماوەی مانگێک بەکارێنێ بۆ ماوەی زیاتریش ئۆفەرەکانی کراوە بێ ئەم بیزنسە دەرفەتی زۆری هەیە زۆر کەسیش ئەتوانێ بیکاش یعنی خازانجی باشی تیایە هیوەخوازم زیاترین خەڵک سوودی لێ ببینێ بیرۆکەی 19 لە زنجیرە بیرۆکەکانی پرۆژەی بیزنسی ئی کۆمێرس ئەو شەوەیە ئەکرێت سیستمێک دروست کرێ بۆ دیاریکردنی جۆرەها دیاری کە بۆ نەجیاوازەکان لە کۆمەڵگەی خۆمانە لەبەرەوەی کۆمەڵگەیەکی کۆمەڵایەتیمان بەهێزە دەیەها بۆ نەهەیە کە وا پێویستەکە دیاری پێشکەش بکرێ یعنی وەکو مناڵ بوونە یان خانی یان هاوسەرگیریە یان هەر ژن خواستنە شوکردنە ئەو بابەتانەیە جا زۆر جار خەڵک گیرە خوار لەوەی کە چ دیارییەک پێشکەشکات چ دیارییەک بکڕێ ئەکرێت بیزنسێک بکرێ لەسەرەوە ئیشی ئەوە بێ دیاری گونجاو بۆنە جیاوازەکان ئامادە بکە و نرخی جۆراو جۆریشی هەبێ سایت و ستۆری بۆ دروستەکە وەختە ڕکلام و ئۆفەر دائەنە ئەکرێ نمونەدانی ئەم بە ڤیدیۆ بە ڕەسم بە چی نرخەکان دانەی ئۆفەرەکان دانەی ئەو کاتە پەیوەندی ئەکرێ بەو لایەنەوە بۆ ئەو بابەتە ئیتر جۆرها ئۆفەری پێدرێ و ئەپێ دیلیڤەری لەگەڵا بێ و خزمەتێکی باشە بێ کێشەیەکی زۆر کەس حەل ئەکا بەوەی کە دیاری گونجاو جار وایە ینی سعاتی ئەگەڕێنە و بازاڕ شتێکی گونجاو نادۆزیتەوە بۆ ئەو مناسبێ بەڵام ئەم سیستەمە چارەسەری ئەو کێشەیەش ئەکا و لاین کاتیا بزنسێک شەبێ بۆ ئەو کەسەی کە پێهێڵەسێ بەڕێزان و خۆشەویستان سڵاوی خواتان لێبێن بیرۆکەی ئەمجارەی بیزنسمان تایبەتە بە فرۆشتنی ئاویکانی پرۆژەیەکی گەورەیە لەبەرەوە چەند فایل و چەند زانیاریەکشی لەسەر باسەکەین شایانی ئەوەیە ئەگەر نەبێتە بزنسیش هەر کەسێ بۆ خۆی سوود بینێ لە ئاویکانی چکمە هەم ئاویکانی زۆرە هەم سوودەکانیشی زۆر زۆرە جا ئەمەیش بەوە دەست پێەکە هەر کەسێک کانیەک دۆزێتەوە کانیەکی سروشتی کە کانی سروشتیش ئەوەیە کە لە ناخی عەرزەکەەوەیە دەرەوە یەکسەر لێەوە وەریگری نەکوە لە حوزێکا کۆ ئەبێتەوە و دواتر
لە حوزەکەەوە ئاوەکەت بەوەیە چکمە زۆر جار ئەوە بێتە مایی پیسبوونی ئاوەکە. دووەم خاڵ پێویستەکە فەحسی بکەیت، دوو جۆری فەحسەیە، فەحسی کیمیایی و فەحسی بەکترۆلۆجی کە لە خەسەغانی شیرەکە لە سلێمانی یەکەن لە شارەکانی تریش دڵنی هەم جێگەی وا هەیە. بە تایبەتی فەحسی بەکترۆلۆجیەکە گرنگگە بزانم ئەو ئاوە ئەشێ بۆ خواردنەوە یان نا. خۆی زۆربەی هەرە زۆری ئەتوانم بڵێم لە سانەوە و پێنجی ئەشێ و هیچ کێشەی نییە بە تایبەتی ئەگەر ڕاستەوخۆ لە ناخی عەرزەوە یا لە بنی شاخەکەەوە یان لە بنی دارەکەەوە دەرچێ ئەوە ئەشێ بۆ خواردنەوە و کێشەیشی نییە. بەڵام بۆ زیاتر دڵتەئمین بوون ئەکرێ فەحسی بەکترۆلۆجی بۆ بکەیت، فەحسی کیماویش هەر ئەکرێ بۆی بکەیت بۆی بزانی هەردووان ئەنجامت پێ ئەدەن کە ئەم ئاوە ئەشێ بۆ خواردنەوە یان ناشێ. بە شێوەی گشتی وتمان لە ١٩٥ زیاتریش ئەشێ. بەڵام ئەکرێ پێشەوە کۆب ینی کۆ بکرێت و سەم هەندێکانیم بینیوە لەبەر وکانێکە بۆ نمونە قەترە قەترەت یانی هێواشێواشتی حوزێکەکەن لە بەردەمیا حوزەکەدا ئەخەن بە چمن تو ئەیکەنی تر ئەوەیشە چەند ساڵ جارێکیشتەوە چێ پاکۆ نەبێ خودی ئەو حوزە بێتە مایی پیسبوونی و هەندێ بەکتریا و هەندێ شتی پێ تیا دروستە بێ. سوودەکانی ئاویکانی زۆر زۆرن حوڵەدەم لە ڤۆیسێکی تریا باسی بکەم کە شایانی ئەوەیە ینی بە کورتی ئەو ئاوی کە یەمە لە هەموو شتێ زیاتر پێویستمان پێیەتی دوای هەوە ئاوە. ئێ ئاویش ئەو جۆرە ئاوانە هەیە، ئاوی کە ئاوی بەلوعەیە، ئاوی فلتەرە، ئاوی دەبە و دەبەکانە، ئەو جۆرە ئاوانە هەیە. جا ئاویکانی باشترین جۆری ئاویکانی هەتا لە ئاوی موقەتەر و ئاوی مەعدەنی و ئەوانیش باشترە. من ئەنجامی دیراساتێکی زۆر باسەکەم بە هەزارها دیراسات هەیە. من ئەگەر لەوە چێ کات هەبوو هەر وێبینارێکی تایبەتی لەسەر ئەم مۆزوعیشە بکەم چکە من خۆم زۆر دیراسەم کردووە. ئەمجا ئاوی هەندێک کەس مەسەرەن ئاوی کانی ئاوی بەلوعەنا خاتو ئەڕۆ ئاوی دەبە بەکارێنێ ئەو دەبەی پێنج لەترەکانە دەیها مەعمەلی ئاو هەیە لای خۆمان، بەڵام لەبەرەوەی لەناو پلاستیکە خزنی ئەکەن ئاوەکە و ئەمجا خەزنکردنەکەی بە لۆری و بە سەیارە بە شێوەیەک خۆر لێدا و بە تایبەتی لە هاوینە ئەگوازرێتەوە و ئەمجا لەبەر هەندێ جار لەبەر خۆردا ئەندێ و ئەگەر وایش نەبێت بە تێپەڕبوونی کات تەفاعلێک ئەکات مایکرۆ پلاستیک ئەچێتە ناو ئاوەکەەوە ئەبێتە هۆکاری سەرەکی بۆ دروستبوونی سەرەتان. جا دراسات لە کەنەدا و لە ئەمریکا کراوە ئەوان ئاوی دەبە لای ئەوان لە ١٤٥ دەرکەوتووە ئاوی بەلوعەیە. جا ئەمە لە ئەمریکا و لە کەنەدا کە لووتکەی یاسا و لووتکەی سیستم و ڕێکوپێکی و ئەو بابەتانن لە ١٤٥ بێ هەر کەسێ دانە لای خۆمان ئەبێ ئاوی دەبەی پلاستیکی لای خۆمان ئەبێ چنیە ئاوەکە پاک بێت، چەنێت دەبەکە گونجاو بێت، چەنێ نازان چی بێ. منە قسێ بۆ خزمێکی خۆم کردم وتی وەڵای من جارێ دەبەیەک پێشەوەی هەڵی پسقم سێرەکەم کولێیک تیا ینی مایکرۆپلاستیک تاوان بە چاو نابینرێت ئەو ینی کولەی تیاابێ ئیتر ئەوەکانی تر جاچیە وەکو نوکتەی لادیەکەی لێتێڵێ دکتۆری ڕۆیشت بۆ لادیەکە چۆ سەر جۆگەی ئاوەکەیان فەحسی کرد و تێڵام جۆگەیە هینی تیاە. ئەم جۆگە لە ئاوە پاک نییە میکرۆبی تایە وتیان میکرۆب چیە وتیان دکتۆرە وتی وڵات زۆر بچووکە بە چاو نابینێ وتیان بابە ئەوە چییە میکرۆب چییە ئەم ئاوەی ئێمە گالو لەدا جا بە عقلیەتە ئەبێ ئەم دەبە ئاوەی لای خۆمان بە کورتی ئەگەر بگونجێ ئینسان ئاوی فلتەر دانە باشترە لە ئاوی دەبە ئەو جۆرە دەبانە هەیە لە بازاڕە. بە شێوەی گشتی من باسی هیچ شەریکەیەک ناکەم. جا دەرفەتێکی کار زۆر باشەیە لەم بوارە چکەمە کەسمان سیقەمان بەم جۆرە ئاوە نییە کە لە بازاڕە هەیە، بەڵام لە ناچاریە زۆر بمان بەکارێنین. من خۆم شەخسی ماوەیەکی زۆرە نەکو هەر بەکاری نارم ئاوی بەلو ئاو ئاوی فلتەریش بەکار نارم. هەفتەی جارێ ئەچم لەو شاخە کانیم دۆزیێتەوە فەحسم کردە ئاوەکەی یەنم و بە چەند ترمزێک هەتا ئاوی خواردنەوە و چێشتکردن و چایکردن و هەمووی لەوە بەکارێنین و هەتا بۆ خزمانیشم ئەوەی کە نزیکشمە هەندێک جار ئاویان بۆ ئەبەم و هەم گەشت و گوزارێکە دەشت و شاخ ئەبینیت و هەم ئەو ئاوەش ێنمەوە. ئەمە من بۆ شەخسی خۆم وایە کەمە هەر کەسێک ئەگەر ناتوانانی ئەوەی بکەن وەچێ زۆر کەسێریکە لادیەکە یان شوێنێکی نزیک ئاویکانیەک هەبێت لە هەموو شتێک باشترە. ئێستا کە سوودەکانی ئەبیستی چەنێکە قەنەعات بەواکی
جا عجیب ئەوەیە ینی فیلێکتانیش بۆ دا ئەنم ئایوا هەیە دەبەیەکی ینی لیترێکی ئەچێتە هەیەتیانە 30 دۆلارە هەیەتیانە 1000 دۆلارە هەیەتیانە چەند دەفتەرێکە ئەتان و دەفتەریش ئەڕوا سری ئەو یددیوۆیە بکەن ینی دەبەیەکی ئانۆ دە بۆ چکەمە ئەو ئاوە پێکاتەکەی و مواسەفاتەکەی و ئەوەی تایبەتیە جا دڵنیام ئەم ئاوە خۆشانەی کانیەکانی کوردستان کە زۆر دەوڵەمەنین پێی لەوە چێ لەو ئاوانەی تیاێ لەبەرەوە زۆر جێ خوێتی فەحسکرێت و بکرێتە بزیستێک و سایت و ستۆری بۆ دروستکرێت و ئەمجا چۆن بیرکەیتەوە چکەمە کێشەکە لە وایە چۆ ئەیخیتە ناو چیەوە تەمان چاکوایە قوتوبێ ئەلە منیۆ یان ئەوە تانێ شوشە بێ شوشە تۆزێ زەحمەترە لە بۆ نیشکاندنەوە تۆزی لەو چێ گرانتریشکێ بەڵام بۆ قوتو ئەعتیادیە کەسێک امکانیتی بێتوانێ معمل دروستکە لەسەری ئەو معمەلی قوتوەکەیشی بۆ دروستەکات و ئەمجا ئەم ئاوی کە ئێستا ئێمە خۆمان لێی ڕازینین و لای خۆمان هەیە لە ئەیبەن بۆ ئەوروپا و ئەیبەن و بۆ ئیماراتیش و ئەیفرۆشن و جارێ ئەوە عێراق هەر باس ناکرێت کە ئەوتری ئاوی شیمال و ئاوی کوردستانە وازانن هەمووی ئاوی کانیە و وایش نووسرا لەسەر زۆر بەیان ئەڵێن ئاوی کانی بەڵام واقعەکە و ئەنیا زۆریانە چن بیرێکەکەن هەن بە شێوەیەکی ترە ئاوەکە مهم پرۆسەی وای لەسەری ئەکەن تەبیعەتەکەی خۆی تێکەدەن ئاویکانی بۆ گرنگە ئاویکی زندووە ئاویکی سروشتیە لە ناخی ئارزەکەەوە دەرەچێ ئەو ئاوەی کلەکانێکەوە دەرەچێ لەوە چین دەیەها ساڵ و هەزارها ساڵ بەهین ئاوی بەفر و باران و ئەوە بەناو بەرد و تایر و هەمووی بۆتە فلتەر پاشەوە کات و کانزا باشەکانی تایەت و زۆر گرنگە ئەمجا بیرکەیتەوە دوای ئەوەی کە چۆن ئاوەکە ئەگەێنیتە خەڵکی چۆن ئۆفەرەکەی کەسێک بێتە ئەندام لە جااتی ئەوە دەبێتی پێنجەتری بکڕێ ینی بۆ نمونەیەکە لە بیرۆکان ئەوە چێلەوە چێ تەنکەرێکی تایبەتی بکەیت و تەنکەرەکە بگەڕێ بە ماڵانە بە یەکجا بەرمیلێک ئاو ئەیداتێ چکەمە پیس نابێ ئاوەکە دوای بمێنێتەوە ئەگەر تەنکێکە پاک بێت تەنکی تایبەتی دانی لە جااتی 500 سە لەتر و 200 و 500 لەتر خەڵک هەم بە ئاسانتر بە هەرزانتر بێ بگەیەتە خەڵکی بۆی بتوانێ بۆ هەموو ئیشکارەکانی خۆی بەکاری بێنێ ئەم ئاویکانیە پرۆژەیەکی زۆر گەورەیە ئەکرێت دێها ئیشیشی لەسەر بکرێت بە دێها شێوەیەش بکرێت لەبەرەوە من پێم خۆشە سوودەکانی و گرنگیەکانی لە ڤۆیسی تریشا باسکەم بۆی زۆر بەشێک لە سوودەکانی ئاویکانی ئەوەیە ئاویێکی فرێشە ینی تازە لەدایکە بێ ئەو دەقەی لەسەر لە ناخی عەرزەوەیەتە دەرەوە لە ناخی شاخەکەەوە چیاکەوەیەتە دەرەوە لەبرەوە ئاویێکی مردوو نییە ئاویێکی زیندووە پڕە لە وزە ئەوە خۆی باسێکی زۆر زۆرە نەکوا ئاویێک پرۆسە کرا جۆرەها پرۆسەی لەسەر کراوە ئیتر پرۆسەکە ئەگەر شتێکی تێ بکری ئەگەر کلۆری تێ بکری ئەگەر بکوڵێن بێ ئەگەر هەر فلتەرێکی لێ بدری ئەبێتە مای ئەوە وزەکەی کەمە بێتەوە ئاویکانی ئۆکسجینی زیاتر ئەداتە لاشە و مێشک لەبەرەوە سیحەتت زۆر زۆر باشتر ئەبێ نەخۆشی زیاتر دوورەکە لێتەوە ئەمجا یارمەتیدەرێکی باش ئەبێ بۆ هەرسکردن وەزنت ڕەشاقەت لە شولارت زیاتر ئەپارێزێ ئەمجا کە سۆفت و نەرمیەکەی زۆر زیاترە تامی زۆر خۆشە ئەیخۆیتەوە زۆر جیاوازە لە ئاوێکی ترکە مامەڵە کرا و لەبرەوە ئەیخۆیتەوە هەست حەزەکەی تێری لە ناخۆ یانی ئێستا لە ڕووی ئەڵێن لە ڕۆژێکە ئەبێ دوولێتتر ئاو بخۆیتەوە بە تایبەتی بۆ ڕگە زیمێر بۆ ڕگە زیمێر ئەڵێ لە ڕۆژێکە پێویستە دوولەت سێرەتر بخۆی بۆ ڕگە زیمێر بەلای کەمەوە ئەڵێ دوولەتر بەڵام کەم کەسەتوانێ پێی بکرێت لەبەرەوەی ئەو ئاوەی کە ئەیخۆینە و ئاویێکی مردوو ئاویێکی ناخۆشە ناچار نەبووین ئەو ئاوە ناخورێتەوە بەڵام ئاویکانی باوەڕ کە تێری لێ ناخۆی ئەوە نەخۆشە ئەوە نەباشە ئەمجا ئیتر سووری تریشی تەمان زۆر زیاد هەیە کە لە پاراستنی جوانی لاش بە تایبەتی بڵێ بۆ جوانی پێست ئەپارێزێ ئەمجا وزە و تااقەت پێ ئەدا ئەمجا گیکێک لە گەورەترین درۆکان ئەکرێ بەرامبەر ئاو کە ئەوترێ پێی ئێشتیۆە ئشتیۆ نییە ئاو دوو پێکاتەی سەرەکی ئێچە و ئۆکسجین و هایدرۆزینە بەڵام شتی تری زۆری تایە مەعادن و کانزای زۆری تایە و کالسیۆم و مەگنیسیۆم و سۆدیۆم و لەبەرەوە خەڵکێکی زۆر شیاوە مانگێک هیچی نەخواردووە لە ئاو زیاتر ئەنجامەکەی ئەوە بووە قڵەو بووە ینی چکەمە کانزا و شتی خۆی تایە
لبر او خوی تیرتیش اکا که لی خوی توا امجا نخوشی چاره سره هر او خواردن و خودی خوی به تیبتی لدوی بینن زو توزی شلتین به لی خوی توا چند گلاسیک ابیت چاره سری چنها نخوشی خلکی که زور من شخصی و برادر این اسم نخوشی با چنها دکتور لی رو لبریتانیا علاج نکریات وی با او خواردنو چاره سر کراوا امجا او خواردنو رکو پیکی ابیت رخصنی زخت و خو ترتیب اکا امجا جورهان خوشی ترد لسر لها دا ایما بس بزانین لاشمان لسطا حفتا و دوی آوا شلمانیا پیوستکا امجا گرنگ او جور آوا چیه چونه چه تلاشو امجا سریع ترین شتا که ابیت خانه و ابیت گوشت و ابیت اسکو و ابیت پرچکانی لاشه هموی جا آوی کانی بو گرنگ سور خوی تواو اکاد لا بفر یعنی اروات عاسمان ابیت هورو دوائی و بفرو بارانو دوائی چنها صالنا بپاچی او يعني او لو شاخه ودرتش يعني لو عرزه ودرتش هموي او تاج بردو بارتش بردو او شلاني تيادي وكو فلتريك اوكا باكا كاتوا ما قرشوني خوي بيز بلا برو من كم خال باسم او كرت فحسك بكريا ام جا لخاكي خوم لخاكا جورها زيندوري مايكرو بكتيريا هيا كتفاعلك لقل اوكا چاره سری نخوشکانی لوکالی او نخوشانی که لای خو معنا زوری که لبرو علاج کشی بو بکتریا و زیندوارانه یا هر با آوک خوی علاج بیت اما هم دیل سودکانیتی راستی اگر پس که سودی زور لوازی